ئەی ژنی کورد هەتا ئیستەیش تۆ پەڕەسێلکەی ناو شەعری شەرمنۆکی هێلانەکەی وا لە ناو لۆکەی نووسنە و ئاسمانەکەت بێ چەخماخەی ڕاستوەچینە و بێ دەربەستە باڵەکانت و هێدی هێدی بۆ خۆت لە ناو بێدەنیافری ئەی ژنە پەڕەسێلکەی کورد ئەی لە شەونم بە سزمانتر لە زەردەبەر بێوەیتر و لە کانیاویش نەرمتر ئەگەر ئەو سەرە نەگۆڕی بەسەرێکی ناو ژێژەنگی بێئارام و دووباڕی تر لە بروسکەدا نەتاشی بۆ لەشێکی یاقی و تووڕە لەم زەمانی تیرۆرەدا لەم زەمانی هەڵۆی نێر و داڵانەدا ڕۆژێ هەر بە ئاسمانەوە خوێ ئەی ژنە پەڕەسێلکەی کورد